گڵدانی شعر لەم ئەڵقەی گڵدانی شعردا بەشێکی تر لە شعرەکانی حەزرەتی مەحوی پێشکەشەکەین. وەک بولبول ئەو دڵە بە گوڵی ڕوو کە ڕووەکە، پەروانەیە زیارەتی شەمع ئارەزووەکە. من وەسڵی ئەو بەرابەری جەننە دەگرم و ئەو دۆزەق بە ئاهی سینەی من ڕووبەڕووەکە. ڕیشێکی پان و تووچی بناگوێ درێژ و لول، سۆفی لە دینی لادە بە دیمەن لە جووەکە. گەر عاشقی لە خوێنی جگەر قوم بدە، دەم مەدە مەی خوارە خامکارە هەتا هاوهووەکە. دنیا بە حیلە مەیلی بە ئەبنای ئەگەر ببێ، ئەمدایە ڕێزبارە بە فرزەندەی شووەکە. ئەشکەوتی باە کە دەمی واعیز کە دێتە وەعز، وەقتی سکوتی نەقشی سمێڵی لە قووەکە. داعکسی جیلوە دەرنەکەوێ نەک لە چاچیە، ئەو شۆخە چاچی سینەی مەحوی ڕفووەکە. دەموزارێ تیاما بێتەوە ڕەنگاری ڕێق، ئەمما پیاڵێکی عەقیقە پڕ لە بادێکی عەقیق. ئەمما لە پڕە و چاوە هەڵدەبڕێت و جەرگی عالەمێ دەبڕێ، نییە هەر بەرقە غەمزەی دڵشکافی بێبەریق. ئەمما لە فیرقەی خاکسارانی مەحەبەت بفکرە یەک بە دیمەن یەک نەفەر دامن بە لێوی سەد فەریق. ئەمما بە پێچی خوار و خێج ئیمادەکا پیری طەریقەت، بێ حەقیقەت پیرە زاهید پیرە گوم کرد و طەریق. ئەمما چەراکردن لە باغی حوسنیە مەنزوریە چاوم، کە دەگرێ ڕیشی لە بەحرایە غەریق. ئەمما دەمێ بوو یار و هەمدەم بوو لەگەڵ دڵ سەبر و هۆش ئاخر، لەبەر بێتابی ئەو تەشریفی بردو بێ ڕەفیق. ئەمما بڵاوەی کرد و ڕۆیی کۆمەڵی یاران و ئەهلی دڵ، لە شومی بەختە مەحوی ماوە بێ یار و ڕەفیق. ئەمما زلەی معلم ئەو گوڵی ڕوومەتیە خستە تەب، تەبەت یەدا ئەبی لەهەبی بێ ئەدەب و وەتەب. ئازاری دام و هەر کەسە کردی لە گردی خۆی، هێزم کەشی جەهەنەمە حەمالەت الحەطەب. زاهید خودا لە ناوی بەرێ ناوی عاشقان، بۆچی دەبا ئەوەندە خودایە بەبێ ئەدەب. دڵ هەر بە داغی عیشقا گەر ئیمتیازی بێ، وەک نقطەی ئینتیخابە لەسەر شعری منتەخەب. واعیز لە من بڵێ بە نەزەر تەعنە بەس بدا، دینی بتانە دینی من ئەو مەزهەبی زەهەب. هەر ڕۆژە مردنێکیە بژێ بە ڕۆحیوە، دەستی کەوێ بە گرتنەوەی دەستی بۆ تەڵەب. بابی وتی بەهامە غەزەب ئەو بڵێسەیە، بەر بۆتە ڕۆحی بابت و بەر عومری بوو لە هەب.
هەم دەمکوژێت و دین و دڵیشم دەبات دەڵێ من قەتەل ئەمیشە قەتیلم لیە السەلەب. مەحوی وت و زبانی جوابم نەبوو، گەڕا لێوی لە لێوم ئەو دەمە ڕۆحم گەیشتە لەب. جگەر ز زەخمی تۆ مەعمور و دڵ ز غەم شاو دەست، ئەمەندە بابەتی عەیشی نەداوە بۆ شادەست. لە سینە جۆشی ناڵینە چاوە پڕ ئەسرین، زیومنێ جۆری تۆ ئیقلیمی دەرد ئاباو دەست. قڕێ بکەم بەسەرا یا بە دادڕینی بەرۆک، حەقی مەحەبەت ئەداکەم بدەی خودایا دەست. غەنیمەتە بە دەم و دەستی بگرە دامەنی دۆست، لە دەستی خۆتی مەدە داویە خوددا تا دەست. وتم نیازمە بەرپێتی خەمسەرم فەرمووی بەناز و عیشوە، شەهید بۆ گەدا کە نادا دەست. لە پێ حرامە زڕەی سیلسیلەی مقەدەسی عیشق، ببی بە شێر و مەگەر هەڵگری لە دنیا دەست. هیلاکی دەستی حەناییتە کوشتە بێدەمی تیغ، ئەمن شکاری پابەستە و ئەتۆ بادەست. بەدەستی خونجەدەمێ دەستیدا کە بەیعەت بۆم، چ ئارەزوومە لە عیسا دەم و لە موسا دەست. بەدەستی دوو دەکەون ئەهلی ئەر لە پێک کەوتن، بەسم نەدیوە لە دنیا ئەتاک و بڕوا دەست. بڵێ بە ئەهلی حەسەد مەحویا وەکو حافظ، قبولی خاتر و لوتفی سوخەن خوددا دا دەست. خدا بیدا لە هێڵێکی دەدا سەیری هەیە ڕێکەوت، وە نەوزمدا نیگارم هاتە خەو ئەم شەو خەوم پێکەوت. بە لەیلاوە وەرە بەرقاپی ئەم لەیلایە ئەی مەجنون، شەهێکە سەد سەری فەرهاد و شیرینی لەبەر پێکەوت. وتم ئاوێکی ڕەحمەت گەیە ڕۆحم ئاگری فرقەت، وتی لەم دۆزەخە زەحمەت کە دەربێ هەر کەسی تێکەوت. لەگەڵ دڵ چووم و بێدڵ دێمەوە ئەم گەوهەرە یا ڕەب لەوێ کەوت و بەجێما یا لە ڕێدا کەوت و بێجێکەوت. نیگاهی گرتە غەیر و من دڵم لەت بوو تەماشاکەن، خەدەنگی گرتە کێ شەقژنی لەکوێ زەربی بەر کێ کەوت. لەسەر شانی کەسانی دی جەنازەی من وتی چابوو ئەم ئیفتادەش لە غەم ڕزگاری بوو بۆ خۆی و سەر پێکەوت. بە جلوەی ئەو وەکو شەونم فڕی هەر عەقڵ و هۆشێ بوو، کە سێبەر مەحوە لەو جێیە هەتاوی لەحزەیەک تێکەوت. وەکو ڕۆژە و مەهەلە و دوورە دەرکەوت، لە مێوە ئەشک و ئاهی ئێمە سەرکەوت. کە ئەو لێو ددانم دی بەجارێ، لەبەر چاوم هەموو لەعل و گوهەر کەوت. وە نەوزێکم شەوێدا گەیە سەرم و وتی هەستە هەتاوت وا لەسەر کەوت. لە کێ یا ڕەب خەبەر پرسی بکەم من، کە هەر کەس بۆ خەبەر چوو بێخەبەر کەوت. دڵم وەک شێری بێشەی شوعلە گرتوو، لە سینەی پڕ لە سۆزم دەربەدەر کەوت. بەتیر ئەمڕۆ دڕی وا هەرچی پێش هات، خدا پێداوە هەرکەس بەرنەزەر کەوت. لەسەر خۆ چوو بەدەم گریانەوە دڵ، گەڕەک پڕ بوو کە ئەم منداڵە دەرکەوت. لە ڕۆژ ئاواوە ئیمشەو بێنیقابە مەهی من، ماهی عالەم بێمەفەڕ کەوت. بە خۆڕایی ئەوەندەم ناڵە کێشا، لە سینەمدا پسا ما بێ ئەسەر کەوت.
برۆیە و شۆخام ڕۆ تیغی کێشا نەجاتی دا بە ڕەحمەت هەرچی بەرکەوت بە پیرە و ڕۆژەوە مەحوی ئەوەندە بەسەر چوو بوو وەکو شەونم لەسەر کەوت. ساقی ئەی مایەی تەڕەب لەب پەرچەمت ڕێحانی ڕۆح نیم خەندێکە لە خونچە دەرخەسەر چاوەی سبوح پرسشێکا حاڵی زاری ئێمە زاری کردەوە لەو ددانانە کە دەدرەوشایەوە نەجمی فتوح لێوی دەرخست و بە ناسیح لێوە لەرزەی خست ئەگەر بێتە بە سومکا دەبێتە ئافەتی تەوبەی نەسوح بێمنەت ڕزقێکە غەم بمرم لە برسان ئەو دەخۆم تەفرە ناخۆم و تەڵەب ناکەم لە دنیا قوتی ڕۆح ئەلحەزەر مەحوی لە نەوحەی بێگوناهان ئەلحەزەر ئاوی چاوی بوو جیهانی دا بەقڕ تۆفانی نۆح بە سورمە بۆیە دولبەر خەنجەری مژگانی دا پەرداخ دڵی هەڵناگرێت و بێ لە کوشتە دەنگی ئۆفواخ بە تیرێک کوشتمی هەڵی واسیم سووتاندمی ڕۆیی دوعا بۆ حیفزی کەن چێ دیوێ جانانەوە گوستاخ گوڵ و لالەی کەژ و کۆکەن دێنێتەوە فکرم کە خوێنی ناهەقی ئەو مەوجەدا ئێستەش لە کێ و شاخ لەبەر قاپی خەراباتە کە یا ڕەب دایمە ئاوا بێ مەگەر خاچێ بەسەرداکەم بکەم گاهێ دەماغێ چاخ خەرابی عشقی تۆ وا بێ سەر و سامان و دەروێشە سەری بێتاوجە کولبەی بێدەرە دیواری بێساچاخ نەگەینە کەعبەی ئامالە هەموو ئەسبابی ئامادە کە دەستە بێعەسا پێخاوسە یەک قەتعڕێ قومڵاخ لە ڕشتی سەیدی فتراکی چ شیرین شەه سوارێکە کە مەحوی هەروەکو دێوانە عنقا کەوتە شاخ و داخ دڵی سوتا بە حاڵی زاری تفلی دڵم و چاری کرد سەری زڵفی لە دەمنا زەهری ماری پڕ لە زاوری کرد بەسەر ڕوخساری زەردا جۆگەلەی کێشاوە ئەشتی سوور بە یادی سەروی باڵایەک ئەوەندەم شین و زاری کرد هجومی هندووی خەڵ سەر فەرنگستانی ڕوخساوری بە حەشرێ بوو وەکو ئەو حەشرە میقادۆ بە چاری کرد وتویانە کە ئەنان ئەو نانەیە ئەمڕۆ لە سەرخوانە چووە چوو پێچووە کەم عەقڵە هەرکەس باسی پاری کرد قسەی زوڵفی ئەوەندە توولی کێشا تاقەتی چوو خۆی وتی شەو نیوە بوو نەبڕایەوە چێ باسی ماری کرد لە بۆیم دادی گریانم دەرونی کردمە خوێناو لە چاوم سەیری کەن ئەم حوکمە جەرگ و دڵمی جاری کرد خەتی پشتی لەبیدی بوومە چار ئەبرۆ وتمان کە هەرکەس بەختیارە ئیختیاری چاریاری کرد بەیانی هاتە باغە و ماهە ئەم وا تێگەی ڕۆژە لە شەبنم گوڵ بەدامن گەوهەری هێنا نیساری کرد ڕەحە بەو شێتیە ئەلحەق سێکی عاقڵانەی ود منم عاقڵ لە بەرجی عاریە خۆمم کە عاری کرد دڵی بێبارە مایی کارە هەرکەس کاروباری خۆی لە دنیادا موفق بوو بە دڵ تەفیزی باری کرد جنونی نەوزهورە مەحویە دێوانەجی مەنسوور کە دێوانن هەموو مائیل بەبەر ئەو مەیلی داری کرد
لە ئولکەی عیشقەدا بێت چوونە سەردار بە ئاسانی مەزانە بوونە سەردار هەیە گەر عەشقی سەرداری لەسەر تا بکە مەشقێ لەوانەی چوونە سەردار عەسایەک دەستگیری ئێمە نابێ پڕی ئەم دارە بێ گەر سەر بە سەردار لەبەر داری حەدا من بم ئەتۆ مەست دەقازی حەق بڵێ تۆ حەق چ بەردار خۆشی فەرموو چ مەجنون و چ مەنسوور بەشی عاشق درا هەر بەرد و هەردار ئەوی چوو بۆ سوراغی بێ سوراغە خەبەر وایە کە کەس نابێ خەبەردار وتی میوەی بەهەشتە شعری مەحوی خدا نەبڕێ لە باغی داری بەردار ئەگەر تۆ ڕوو بە خاڵێکی لە لەیلا شۆخ و زیباتر منیش ئاشوفتە حاڵێکی لە قەیسم شێت و شەیداتر بە دڵمە گوێنی ئەو لێوە لە بۆسەنەش ئەبەخشاتر لە کنتریاکی ئەڵبەتە قاوە سەد لە چاچاتر لە کۆیا مدعی دیمی بە ئیستیهزاوتی شاهم گەدای ئەم کۆیە بم شاهنشەیەکم سەد لە شازیاتر لەبەر دەرگاهی عیشقا یەکسەرە هەر کەس سەری دانا ئەگەر پەتیارەیەک بوو لە سەد عەلامە داناتر بنازم بەم شەهی مەحسەیرە بۆ گەشت و گوزاری شەو سوارێکە براقی تەوسەنە جوبریلیە شاتر لە دنیا تێپەڕی هەرکەس بە باڵی هیممەت ئازایە لە عوقباش ئەو کەسە گەر تێپەڕێ بازێکە ئازاتر ئەگەر ئەم ئەهلی دنیایە وەکو هەن ڕێخەنە جەننەت دەناعەت زوو دەکا و دنیا لەم دنیا دنیاتر کەسی من گەر کەسن کەس من نەخاتە فکری ئەو شاهە بە یادی ناکەسان ئازوردە حەیفە خاتری عاتر خدا بیدا بە ڕەحمەت داغی دڵ چاوی دڵە مەحوی بە گریە چاوە گەر چوو شک دەبم چاوێکی بیناتر محقق هەر کەسێ مەسلەکی حەق و حەقیە مەنزوور سلوکی چوونە سەردارە طەریقەی پیریە مەنسوور لە ئولکەی عیشقەدا بۆ هەر کەسێ سەرداریە مەنزوور علووی مەرتەبەی سەردارە بۆتە پەیڕەوی مەنسوور دەڵێ دانام و دڵخۆشی دەخاتە داوی زوڵف و خەت ئەگەر عەقلی هەیە بۆچی حەزەر ناکا لە مال و مور کەماڵات و مەعاریف مەبێ بێدەخلی هەوێنی عیشق عەجەب پشکوتووە لەم جەزوە نارە پڕ بە عالەم نور بە خوێنم تینووە با نۆشی کات و نۆشی بێ ئەمما لەسەر چی تۆ بڵێ ئەو لێوە مۆرە وا لە من بوو سوور ویساڵت نارە هیجرت ڕۆژە ڕەش وەک ئافتابی تۆ لە تۆ نزدیکە پشکۆیە خەڵوزەگە لە تۆ بێ دوور تەعەجوب گرتمی سۆفی کە تەسبیحم لە ملیادی کە بێ تەقریبە پیرێژن لە بەریا بێ بەروون بەرمور بە زەرد و سووری دنیا زەردەواڵت لێ نەگۆڕابێ بە هەنگی تێبگەی هەر نێشە نۆشێکی نییە زەمبور لە تیغی تۆ تا مەحوی شەرەڤیاتی شەهادەت بوو خوێنی بوو بە ئاو ئیتر لە داوێنت نەما مەحزوور ئەوەندەی ئەهلی دنیان ئەهلی دنیا تاقە ڕۆژێ گەر بە قەرنێ من ئەوەندە ئەهلی خوددا بم دەبمە پێغەمبەر بەکەم مەگرە سروشک و ئاه و ناڵەی بێنەوایانت کە سەیلی بێ ئەمانە تیری دڵدۆزە گولەی وەروەر چ کەس نابێ بە کەسدارم نییە لەو بەردەرە یارم خودایە تۆ بکەی چارم کەسێکم بێکەس و بێدەر چڵ و چۆکەر مەدە دەورم
خدا حافظ نصيحت قر لشكوي عشق لومي عقل أمن هم لالم وهم كر زبان جيق لو پندي نلي دبين نپي دبين عبس دين ودچن بمجوش غماز وملامت قر لإعجازي محبت شار فصلم جملة بو جمعة سروشكم سورة رنگم زرد ليو مشكة چاوم تر سياپوشن لداخي خط خالو ليو روز الفد ونوشو مسكيتشين وآوي خزرو لا لو عنبر جگر كنكا خويني قرية برد سينها البدرة نقاهيكا ببينك كاري تيرو نشترو خنجر كسيري دفتري سرقشتقان وخاكساران سيابختاني كردن ديهمو محويبو بسر دفتر بكز نابي بتي من آشنا قد غزالي برني الرامي وفاقد محال بيتو أو بيسر سرمني بتاجي بادشاه ناقا قدا قد وتم تشيبكم لبو وصلت وتي كس بكسني وتو علمي كيمياء قد شي استغناء شي وحشي طبيعيك نبرسيتو هوالي آشنا قد لياد الدرنة بس هوستا لدر حق ما مك غير الجفاقت همو بسميلية هر مني ما بسميل نبو كاريبكا هر بو خدا قد همو فخري كداخو درد عاشق مبن رسوائيا ناوي دواقت وتم بيباك بو خيون ريجيا برود وتي تيخ أزبرج ناكا حياقت وتي محوي هناسي آقرينا بدم من نازكم ناوم نباقت وەک بولبول ئەی تۆ تازە گوڵم پڕ بە دڵمە شەو وەک قومری ئەی تۆ سەر و سەهی پڕ بە ملمە تەوق خۆشە بە یادی ئەو لەبەوە نۆشی خوێنی دڵ بەم نەشئە ئاشنا نەبووە غەیری ئەهلی زەوق باڵاتە وەک ئەلیف لە حروفاتی کائینات مافۆقی تۆ کوژایەوە ناوی لە تەحت و فەوق ئەو بەرقی جلوە شەوقی کە ئەم شەو بڕی لە ماه سینەی جیهانی بۆ بووە مەجبەر بە ناری شەوق سەیری هەیە عەقیقی لە بیخەت بە دەوریا بۆ سەر یەمەن لە زەنگەوە لەشکر کراوە سەوق شێرێکی پێ لە سیلسیلەدایە ئەسیری عشق مەردی بزانە زینەتی مەردانە تەوق و ڕەوق هاتۆتە سەر ئەمە لە سەرتدا سەر هەڵبڕا مەحوی ئەم ئیشی خێرە لەسەر تۆیە ماوە عەوق مألوف زوقي زاهد أو اندب تامي مسك بيقان ما والشمي لنش أي ختامي مسك رتبي كمالا روجا رشي بوجقر بخوين ناكامة كرش نبوا خويني خامي مسك خد خالكاني دورو بري ليوي قرتناو أم عن برم نديوة كبو ببدامي مسك برخدمتي غباري الرهي ياري من صباب دينيها مدمي بدعاء والسلام مسك ميلي خطايا رول خطايا بتنبلي صبحي بتاني تشينو خطاك كوت شامي مسك قردي رمي غزالي تشدشتيكي بيوانيشت أم طيبة لو تموج أدا هربنامي مسك زلفي بدوري خالك يا دي همو دمي محوي ببين عن بري سارة غلامي مسك
ئەو سەروی نازەتە و سەنی هێناوێ تاز و تەک هەستا قیامەت و فەلەک ئەستونیە گەرەک ئەی دڵ بناڵە ساز بدە چەنجی بەزمی عەشق مەی خوێنی جەرگە ناڵەی مەحزونیە گەرەک ئەمڕۆ لە کن زەمانە هونەر بۆتە قەشمەری شێری ژیانی بۆ چییە مەیمونیە گەرەک فترەت بڵند و پایە بڵندم نەدی بەگوێژ گەردوون ئەوەندە دوونە کە هەر دوونیە گەرەک تین و بە خوێنی عاشقا ئەی دڵ ببە بە خوێن ئەو لێوە مژدە بێ دڵی پڕخوێنیە گەرەک قم هەر دەبێ لە خوێنی جگەردا بە ئاهەوە ئەو مەستی غەفڵەتە لەبی مەیگونیە گەرەک دڵبەر عەجەب نییە دڵی مەحوی بە دڵ کە برد ئەسکەندەری زەمانە ئەفلاتونیە گەرەک بڕوانە سووتنم وەرە بڕوا کە من نەمام پەروانەم ئیترم نییە پەروا کە من نەمام ئەو نەونەمامە کەی بەری میهر و وەفادا بۆ من لە دەستی جەور و جەفادا کە من نەمام بازاڕی دەرد و خەمکەدەی ئەندوو و کونجی غەم بێ ڕەونەق و نیشات و سەفامە کە من نەمام مانم ئەوەندە پرفەتەراتە کە قەوم و خوێژ ئومێدی هەر عەفوە خودایە کە من نەمام چقلی مەزاری من چەقیە دامەنی چ سوود شومی بەرۆکی بەختمی بەردا کە من نەمام ئەو شۆخە هەر کە نەعشی منی دی قیامی کرد چی بم من ئەو قیامەتە هەستا کە من نەمام مەحوی کە غەمیە مردم و غەمپەروەری نییە غەم مایەوە بە بێکەس و ماوە کە من نەمام بنازم من بە کوفری زوڵفی تۆ ئەی ئافەتی ئیسلام کە ئەستۆبەندی جزیەی خستە مل ئیمانی خاص و عام بە دەفعی سیخنی کردن لە زاهید ڕاغبی مەی بوو کەچی ساقی وتی نادەم بە کەمفام ئەزمەی گوڵفام لە ڕۆژێکی فەلەک ساقی بووە تێفکرە لەم بەزمە قەدە ئاشامە هەر نادان و هەر دانایە خوناشام پسانەی من بووە زینەی مەجالیس ئافرین ئەی عشق چەها بێنام و خامی وەک منت کردۆتە ساحب نام بە حیرەت لەو گوڵەندامم کەوا بادامیە چاوی دڵی نازک وەگو گوڵ هەم ڕەقە وەک توێکڵی بادام بناگۆشی لە چینی زوڵفیا دەرکەوتبوو دەدوت ئەمە بازی سپی سوبحە چووە بنباڵی زاخی شام بە مەحوی چێ خەبەردا بۆ سەفەر چوو ئەو دلارامە هجومی غەم بەجارێ هات و یەکسەر باری کرد ئارام ئەوی دڵدار و دولبەرمە ئەوە ئەڕوا لە بەرچاوم بەدوویە بۆچی دڵ نەتوێتەوە و نەڕوا لە بەرچاوم خەریکی حفسی حیزب البەحرە یار ئەڵبەت بە فکرێکە خدا حفزی بکە باقڵ قەدەم دێنێتە سەر چاوم بریقەی بەرقی جیلوەی چێ جەلا بەخشی بیناییمە کە قورسی ئافتاب و مە وەکو تەم دێتە بەرچاوم لەکن پشکوتنی خونچەی دەمی وەک گوڵ سەراسەر گوێم گوڵی ڕوخساری دەرخا نێرگزاسا سەر بەسەر چاوم دەبێ حورمەت بگیرێ جێنەزرگەی حەزرەتی یارە کە ناکات دەم بەدەم تۆفانی دەم زێر و زەبەر چاوم بە شۆخی دین و دڵمی دا بە داراج ئێستا وەک سۆفی بە سەبحەی ئەشکەوە هاتۆتە سەر تەرکی نەزەر چاوم سەبا کوحلی غوباری ڕێی کەسێکی پێدێ مەحوی بە بێ حیکمەت نییە دەفڕێ لە ئێوارێ وەگەر چاو
وەکو گوڵ هەموو دەمە دەرەوەم سەر بەسەر زوبان، وەک خونچەیە دەرونی دڵی گوڵ لەسەر زوبان. یعنی کە زیکری ظاهرم و فکری باتنم هەر وەسفی لێوتە بە هەموو دەم بە هەموو زبان. ناوت دەبەم دڵم بە زبانم حەسەد دەبا، یادت دەکەم لەگەڵ دڵەکەم دێتە شەڕ زبان. دێ باسی دیدە و لەبوو گفتاری تۆ بکەم، بادام و شەکەر و نقڵم دێتە بەر زبان. هەر حرفی کوشتنە کە دەمی پێ بپشتوێ، ئەم تووتیە بە خوێنی پژاوە مەگەر زبان. بۆ شکری جەوری ئەو دوو برۆیە لە قەتڵما، هەر بنموویەکە میسلی گوڵی شەسپەر زبان. هەرم زبانە باعیسە بۆ سەر بڕینی شەم، مەحوی سرم ڕەحەت بووە بێڵێ ئەگەر زبان. نسبەت بدرێ حۆر و پەریگەر بە لە تۆ چوون، باڵی دەدەبن تا دەگەنە ئەوجی لە خۆچوون. ئەم خەڵقە کەوا تێگەیون گەیونە مەقسوود، ڕیشگاویەکی مەحزە بە دەردی من و تۆ چوون. بۆ جیلوەی پێچوونی نییە قووەتی چوونم، لا حەول ولا قووە کە من حەولمە بۆ چوون. بێچوونە عەدەمپەی بە سۆراغی دەمی نابەی، فایز ببە بەم گەوهەرە لەم بەحرە بەڕۆچوون. مشتاقی دەمی تیغت ئەوەندە بە بەهانن، بۆ چوونە فەنا هەر بە ئیشارێکی برۆ چوون. خەندێکی لە خونجەی دەمی تۆ دیکە لە باغا، هەر لەو دەمەوە لێودەمی خونچە لە گۆچوون. بۆ قورسی گەنمگۆنیە ڕۆحی چووە مەحوی، وەک زاهید و سۆفی کە لە بۆ خەبلەی جۆچوون. کە لێوی خوێنمی نۆشی، شەوی خەت گرتی دەوری ئەو، بە قوربانی خوێنێکم کەوا ڕۆیی بەسەریاشە. لە ئەشک و ئاهەما جۆش و خرۆشی حەولی تەئسیرە، دەزانن ڕێیەکی دوورە لە پێش، هەڵبەت دەکەن سەرڕۆ. بڵا ڕۆحت مقەدەس بێ، ئەم و ئەو کردنت بەد بێ، هەتا ئاخر هەناسە ئەو بناسە هەر بنازە بەو. شەوێ لەیلا بە مەجنونی وەهاوا دەی تەماشادا، دەبێ ڕۆژێ ببینی من کە تۆ ڕێخەیتە دەشتی خەو. لە ناڵینی منی ئیفتادە زاهید بۆ ڕقی هەستا، حزوری ئاه ئاهی بوو بە غەیبەت ئەو دەکا ئەو ئەو. خدا بیدا ئەدەب حیزر الئەمانێکە عەتیەی ڕەب، چ بوو جەرگی بڕی غەیری ئەمەی نامەی دڕی خوسرە و. وتی من بێم و مەحوی وا بمێنێ، ناکرێ نابێ، هەتا و سێبەرین ئێمە، دەبێ یا من ببم یا ئەو. لە دنیادا دڵارامێک و ئارامی دڵێکم بوو، بەجارێ ماڵی وێران ئەمیشم چوو ئەویشم چوو. خوێنی دڵ لە بەرچاوم نەبێ تاکەی ڕەوان ئاخر، ئەوا ڕۆیی لە بەرچاوم ئەوی ڕۆحی ڕەوانم بوو. چ حاڵە قوربەسەر حەتا بە حاڵم پێکەنینی دێ، بەدەست ئەتواری تۆوە قوربەسەر خۆم ئەی دڵی بەدخوو. دڵ و دڵبەر لە یەک بەدخوترن، سامن خدا چی بکەم؟ فلا محبوب يرثيلي ولا قلب الشدي يسلو. لە ڕۆژێکی کە ئەو گفتار تووتی کە بگڕفتارە لە من غایب بووە، هەر ناڵەمەوە کۆتری حاق و. چ ڕۆحی کوشتەیە و باڵایە قمری داری تووبایە،
فيا طوبى لقوم في سبيل الحب هم ماتوا لدوري أو كر فرسة بازوو بمري أي محوي مبادا بيتەوە بۆ کوشتنی تۆ ڕەنجە کابرا دیدە عینی جاریە دڵپڕ لە ناری مۆقەدا ئابودابی حوسنەدەم بەو دڵعوزاری مۆقەدا سەیری سەگمەرگی ڕەقیبت کە خەیری ئەو سەگە شیری غەمزە شێر و بەوری ڕوبەڕوو بێ دووقەدا لالەداغە خونچە دەردە پێ لە خاکا ماوە سەر و تا مشەڕەب و چەمەن بەو ڕوومەت و لێ و قەدا چاوی مەیگونت وەها مەیخانەی ئاوا کردەوە چۆڵی کرد ئاخر بە زاهید خەڵوەخانەی شعبەدا دڵدەبا غەمزە چ فەرقی ڕەند و سۆفی بۆ نییە سەیدی مردوو حەیفە ئەم شاهبازەتی تێبەرمەدا بەشمە پێی قانیعم و بەسمە داغ و دەردی سەرمەدی سەر بە دەردین ئێمە بێ دەردی لە ئێمە سەرمەدا شەو بە قەتڵم وعدیدا ئەمڕۆ پەشیمانە خودا بۆ لە مەحوی جونحە هەرگەردن کەچی بۆ سەرزەدا تێدەگا هەر کەس بکا فەهمی ڕموزی معنەوی هجر و وەصلە نار و جەنەی ئایەتی لایەستەوی کێوی غەم وادی جەفا تەیکردنە ئەشراتی عەشق باکی هەوراز و نشێوت کەی دەبێ گەڕەهرەوی ناوی هارون ئیسمی قارون ئیبتیدا ئیما دەکەن سەرفرازە سەرکز ئاخر سەرنگونە سەرقەوی ئەی لەسەر تەختی غینا ئەمڕۆ سبەینێ تێدەگەی ئەو گەدایی تۆ کەوا محتاجی شێوی یەک شەوی دەنگی پێی ئەحبابی ڕۆی و پڕ بە عالەم مەوجەدا تۆ بە غەفڵەت مبتەلا گەر نەبیەی مەستی خەوی تف لە چارەی خەندە گریە و شیوەنی پێخۆشە دۆست داکە ئەی بارانی عەشق ئەی بەرقی ناڵە نەسرەوی باسی چی بکەم بێکەرانی بەحری پڕ تەشویقی عشق تاقە قەترێکی فتوحاتە نمێکە مەسنەوی ساعیدی دەرکەوت و عالەم بوو بە موسایی هەموو معجزەی لێوی کە دەرخا جوبلە دەبنە عیسەوی ڕامی عاشق بوونی ئەو وەحشی نیگارە موشکیلە مەبێ هەرگیز ئەم قسە عنقا دەبێ وەک کەوکەوی چاوی بیماری بە وەعدی تیرە بارانی نیگا گفتیدا جەهدێکە ئەی دڵ بەڵکو تۆشی بەرکەوی مەحویە هەر ئەشک و ئاهی تۆ لە جێزجێبوونەوەت چوونە بەربادی فەنایە دەرکەوی یا سەرکەوی